باشە کاکە ئاوەزە ڕێگەبانی پێنجوێن ڕێگەی پێنجوێن سلێمانی ڕێگەیەکی خراپ و یەکساییدا کەم ڕۆژ لەسرم ڕێگایە ڕووداوی هاتوچۆ ڕوو نەدات. هاوڵاتیان بە ڕێگەی مەرگ ناوی دەبن و دەڵێن تەنها بەداهاتی چەند ڕۆژێکی مەرزەکان دەتوانێت ڕێگاکە چاک بکرێت. ڕۆژنی حادیسە نەبینی بە تایبەتی لە ڕێگەی کەوڵۆس و ملەی نەڵمەی پێڵێن و ملەکەوە لەم دوو شوێنانە حادیسەکە هەر زۆر ینی لە ئەقلانیە ئەمە نەیشتڕێ لەو ساری باد لە باشما خۆدێ نازانم سار وبارە پارە و باجەکەی بۆ کوێ ئەڕوات لەو ڕێگۆبانە سەرفی ناکەن بەڕاستی ئێمە ڕۆژانە حادیسە ئەبینن ڕۆژانە بە تایبەتی لە ملەی کەوڵۆس و لە ملەی نەڵمە ڕۆژانە ئەیبینێ و حادیسانە ئەم هەموو ترێلە لە ئێران و لە تورکیاوەی هاتچووەکە لە باشماخ و سێرانبەر و دێنە خوار و پارەیەکی زۆر داهاتێکی زۆر بۆم حکوومەتی هەرێمی کوردستانیە بەڵام داهاتەکە نە شوێنی دیارە نە جێگەی دیارە بووە بە ڕێگەی مەرگ ڕۆژانە کارەساتی دڵتەزێن هەواڵی دڵتەزێن بە خانەوادەکانی پێنجوێن و دەوروبەری ئەگات بەڕاستی ئەمەی بە تەواوەتی نیگەران کردووە ئەمە لە کاتێکدایە کە ئەم ڕێگەیە کە ڕێگەی باشماخ سێرانبەری بەسەرەوەیە و هەروەها زەختێکی زۆری لەسرە بەهۆی ئەو بەروبوومانەی کە وەرزی کوشوکاڵ پێ ئەگەن بەڵام حکومەت لەگەڵ ئەوەی کە داهاتێکی زۆر زەبەلاحی دەسەکەوێت بە هەموو شێوەیەک بێخەمە و هیچ خەمێکی نییە. قایمقامی قەزای پێنجۆنەوەی خستە ڕوو چەندین جار سەر و خۆیان ئاگادار کردووەتەوە بەڵام تا ئێستا ناتون بەدەم داواکاریەکانیانەوە. وتیژی لە بەرنامەی حکوومەتدایە ڕێگەی پێنجوێن سلێمانی بکرێت بە دووساید بەڵام بە پاساوی قەیرانی دارایی جێبەجێ نەکراوە. لە ڕاستی ئەمە ڕێگەی دووسایدی پێنجوێن سلێمان کە بەشێکی تەواو بووە تا سێ سایق تەواو بووە ئەو بەشەیەکی خراوەتە پلانی 4 ساڵی وەزارەتی یاوەدانکردنەوەی حکوومەتی هەرێمی کوردستان بەڵام لە ئێستادا تا ئێستا بەرچاو ڕوونیمانیەکەی پرۆژەکە دەست پێکاکەی کاری لەسەرەکەن تەنها نەبیان بێمەوتوەکو پلان لە پلانە بەڵام چەند بودجێ بۆ تەرخانەکەوکەی دەست پێکرێ بەڕاستی دیار نییە. خراپی ڕێگاکانی هاتوچۆکردن و نەبوونی هێمای هاتوچۆی بەپێی پێویست و پابەند نەبوونی شۆفێران بە یاساکانی هاتوچۆوە وای کردووە ڕووداوەکانی هاتوچۆ ڕووی لە هەڵکشان بن. حکوومەتی سەر ڕایوەرگرتنی پارەیەکی زۆر بەناو ژینگە و ڕێگۆبانەوە کەچیە و پارەیە لەو دوو بوارەدا خەرج ناکات. سوێ محەممەد کەناڵی ئاسمانی پەیام سەید سادق.